بەکارهێنانی سۆشیال میدیا و تۆڕە کۆمەڵایەتییەکان و کاریگەرییان لەسەر پەیوەندییە کۆمەڵایەتییەکان پرسێکی گەرمە و لە سەرانسەری جیهانا گفتوگۆی لەسەر ئەکرێت لە کوردستانیشا ئێمە لە ڕێگەی میدیاوە بێ یاخود لە ڕێگەی مێزگرت و دانیشتنەکانەوە بێ هەمیشان بابەتە خراوەتە بەرباس و هەمووشمان لە ژیانی خۆمانە لە ڕووە کۆمەڵایەتیەکەی هەستمان بە کاریگەریەکەی کردووە دەمانەوێت بزانین کاریگەری سۆشیال میدیا ئایا ئەرێنیە یاخود نەرێنیە یا ئەکرێ هەردووکیان بێ ئەکرێ هیچیان نەبێ بزانێکین چ جۆرە کاریگەریەکی لەسەر ژیان و لایەنی کۆمەڵایەتی پەیوەندیەکانمان جێهێشتووە بە میوانداری زۆر بەڕێز کاک سیروان کاکی شارەزا و پسپۆڕی تەکنەلۆژیا تەوەرە لەگەڵمان نابێ کاک سیروان زۆر بەخێر بێن سپاس بۆ ئامادەبوونت. خوا بەخێر بێن. وەکو وتمان کاریگەری سۆشیال میدیا لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکانەوە پرسێکی گەرمە و لە هەموو جیهانا قسەی لەسەر ئەکرێ ئایا ئەوەی کە ئێوە دیقەتتان دایە بەڕاستی سۆشیال میدیا بۆتە هۆی ساردکردنەوەی پەیوەندیە کۆمەڵایەتیەکان و پچڕاندنی پەیوەندی خزمایەتی و هەموومان سەرمان ناوە بە شاشەیەکەوە هەر لەناو ئەو دنیا بچووکەیەن ئەمە تا چەندێک ڕاستە؟ بەڵێ سپاس بۆ ئەم دەرفەتە. وەکو خۆت باست کرد لایەنی ئەرێنی و لایەنی نەرێنیشی هەیە ئەتوانین بۆ بە گشتی لە ڕووی پەیوەندیە کۆمەڵایەتیەکانەوە بەو جۆرە نییە کە خەڵک وابزانێ ئیتر پەیوەندی سار کردەوە من بە پێچوانەوەی بینم پەیوەندی گەرم کردوێتەوە من وای بینم پەیوەندی کەرم گەرم کرد لە خۆم و کاتێ سەیرەکەم کۆمەڵێ هاوڕێی کۆنی قوتابخانەم هەبووە لە ئامادەیی بەیەکەوە بووین هەمووی لێیان دابڕاوم یا کۆمەڵێ هاوڕێ لە گەڕەکا بەڕێ بەیەکەوە بووین و ماڵمان لەو گەڕەکە نەماوە لێک دابڕاوین بەس کاتێک ئەبینی لە سۆشیال میدیا add ێکە بۆ نێرێ یا تۆ add ێکە نێری بۆ ئەو لە فەیسبووکا بێ لە ئینستاگرام بێ لە هەرچیەک بێ لە یەکێ لەو ماڵپەڕە تۆڕە کۆمەڵایەتیانە پەیوەندیەک دروست ئەبێتەوە و ئاگاتان لە یەکتری هەیە بە خەمی یەکەوەن لە بۆنە خۆشیەکانا پیرۆزباییەکەی لێ ئەکات، مەسجێکە بۆ ئەنێرێ، لە بۆنە ناخۆشەکانا سەرەخۆشیەکە لێ ئەکا، خوا نەخواستە پرسەیە شتێکە بۆ دروست ئەبێ کەسێکی نزیکت ئازیزت لە دەست دەی. یانی پەیوەندیەک دروست بووە زۆر جار بە مەسنجەر بە لە ڕێی مەسجەوە هەواڵ پرسی و پەیوەند تەلەفونێک ئەکا لە ئەوروپایە تۆ چەند ساڵە نەتبینیوە لەوێوە پەیوەندیەکە پێوە کاتەوە زۆر جار هاوڕێی تازەشت بۆ دروست ئەکا تۆ لە ڕێی ئەکاونتەکەی خۆتەوە هەندێ بابەت دەوروژێنی هەندێ مەوزوع باس دەکەی سەیرەکەی کەسێک چۆن ئەڵێ بە فکری تۆ ئەخوا بە ئایدیای تۆ ئەخوا حەزتەکا کە تۆ نزیکی لەوە لە هەموو ڕوویەکەوە پەیوەندی پێوە ئەکات و وردە وردە بیتە هاوڕێیەک هاوڕێ من چەندین هاوڕێم لە ڕێی سۆشیال میدیاوە بۆ دروست بووە کە ئێستا هاوڕێی زۆر نزیکن لە دەرەوەی وڵات لە ناو وڵات لە شارەکانی تر تا ڕادەیەک ئەبەم شێوازە نەک پەیوەندیەکانی سارد کردوێتەوە بەڵکو گەرمی کردوێتەوە بەڵام بە جۆرێکی تریان ئەتوانین بڵێین لایەنی سلبیەکەی ئەوەیە کە هەموومان تووشی ئەوە بووین بەداخەوە پێویستە بەرنامەی بۆ دانین چاک بین کاتێک بە میوانی لە شوێنێکین یان میوانێک یەتە ماڵەکەمان یا لە شوێنی کارەکەمان دانیشتوین پێویستە واز لە سۆشیال میدیاکە بین و گرنگی بەو بین بچینەوە سەر ئەسڵەکە کە ڕووبەڕوو face بە face بۆ خۆمان قسە بکەین نەک بە مۆبایلەکانەوە خۆمان مەشغوڵ بکەین ئەوەیان لەوەیە کارێکی هەڵەیە. زۆر ڕاستە کەواتە کاک سیروان ئیتر سۆسیال میدیا و ئینتەرنێت و تۆڕە کۆمەڵایەتیەکان و ئامێرە زیرەکەکان بوون بە واقعێکی ژیانمان بە تەئکید. هەستەکەم تر ئەو مەرحەلەمان تێپەڕاندووە بترسین لەوەی ئەمە خراپە و تا بێ لەگەڵ ژیانە ئێمە بێ بەکاری بێنین کەواتە چی بکەین تۆزێک ئەو لایەنە ئیجابیەکەی زۆرتر بێ لایەنە باشەکانی زۆرتر بێ کەمترین کاریگەری خراپ لەسەر ژیانمان هەبێ یان ئەو وێزگانە کامانن کە پێویستە ئێمە فلتەرێک بۆ خۆمان دابنین لە لە شۆسیال میدیا بۆ تۆڕە کۆمەڵایەتیەکان بە دیاریکایی مەبەستم ئەوەیە بۆ نمونە تۆ دراوسێکە تووشی گرفتێک بووە پێویست ناکات لە شۆسیال میدیا پۆستێکی بۆ بکەی و comment ی بنووسی بچی بۆ لای یانی کۆمەڵێک تەکنیکی بەکارهێنان ڕەزەکەم تۆزێ هەڵەش بەکارهێنین ئێمە. خۆی بە تەئکید هەموو شتێکی تازە سەرەتا کە یەتە ناوە خەڵک بە شارەزا نیە تیایا هەتا لە نووسینەکانا لە typing ەکانا زۆر جار شتی سەیر سەیرە بینیت خەڵکێک تازەیە یان ئەو زانیاریە باشەی نیە لەسەری خراپ بەکاری ئەهێنێت لە ئەو باسی کە باست کرد کە دراوسێکت حاڵێکی دوور ڕاستەکەی پێویست ناکات تۆ لە سۆشیال میدیایە کەسێکی دوورت وەفاتی کردووە پێویست ناکاتەوە باسیکەی کەس لە وڵاتێک شتێک ڕوویداوە خۆ تۆ کەناڵی ڕاگەیاندن نیت لە ئەکاونتی خۆتەوە پێویست ناکە باسیکەی فڵان شت ڕوویە لە فڵان وڵات کارەساتێکی ناخۆشە چییە خۆش بێ یا ناخۆش بێت ئی تۆ نییە تۆمە ئەکاونتی خۆتە شتەکانی ژیانی خۆتی تیا باس بکە وانە پێداویستەکانی خۆتی تیا باس بکە لە بەرامبەر ئەوەی کە چۆن بتوانین کۆنتترۆل بکەین دووسێ حاڵەتمان هەیە. ئەم پەیوەندییە کۆمەڵایەتییەکان لە ناو خێزانە کە بەداخەوە زۆرمان لەو حاڵەتەیە خێزانەکانی دوور خستۆتەوە کە تۆ لە ماڵێکای خوشک و براکان بەیەکەوە وا باشترە ئەو کاتە و دوو سێ سەعاتەی کە شەو بەیەکەوە دائەنیشن دوور بکەونەوە لە سۆشیال میدیاکە کە هەموومان دوور نەکەوتوینەتەوە بەداخەوە لە خۆمەوە قسە ئەکەم کە دوور نەکەوتوینەتەوە تیایە ئەو کاتانە پەیوەندیەکان با پەیوەندی ڕاستەوخۆیی بێت قسەکردنەکان و دانیشتنەکان و دوورکەونەوە لە لە سۆشیال میدیا بەس کاتێ تۆ خۆت بەتەنیایی قەیچێکە کاتێ بەتەنیایت و کاتت هەیە با لە لە گروپە ماسنجەرەکانە لە سۆشیال میدیایە پەیوەندیت هەبێ لەگەڵ خەڵکی ترا بەس کاتێ ئەو کەسە کە هاتە لات ئینجا ئەمە شتێکی زۆر من زۆر جار دیقەتیەوە ماوە شتێکی شتێکی سەیرە من بە message قسە لەگەڵ جەنابتا ئەکەم تۆ لە شوێنێکی تری دوای کەی لەگەڵما دانیشی تۆ ئیهمالەکەم وەچم بە message قسە لەگەڵ کەسێکی ترا ئەکەم یعنی ئەمە بەداخەوە کە ئەوە زۆر جار ڕووی داوە لە شوێنانە یعنی کەسێک بگێڕام وەڵێ دوو کەس میوانێکم هات میوانەکە ڕاستە تازە بووە خزمێکی تازەی بووە هاوسەرگیری کردوانە و تێکەڵ نەبووە لەگەڵە بەس دانیشتون هەر دوو سێ شتی بەسیت ناتوانێت مۆزوع نەبوو باسی کەن تر ئەم بە مۆبایل و خەریکی یاری بوو بە مۆبایل و خەریکی نازانم چات بوو لەگەڵ برادران و دوو سەعات دانیشت دوای هەستا خواحافیزی کرد و ڕۆیشت. ئەمە ڕاستی ئەمە کاتێک شتێکی ئاگەرەوە ناشرینە. بگەڕێینەوە بۆ پانزە ساڵ پێش ئێستا ئەگەر میوانداریەک بەو جۆرە بوایە عەیبە بوو لەسەر خاوەن بە ماڵەکە. دڵنیایی بە دڵنیایی میوانداریەکانی ئەوسا یانی قۆناغەکان تێپەڕیوە ئەمە هەموومان ئەوانەی کە سەردەمانێکیان بیر بێت لە هەشتاکانیان بیر بێت میوانداریەکانی ئەوسا هەمووی کۆمەڵایەتی بوو یانی خێزانەکان بەیەکەوە دائەنیشتن لە ژوورێکا زۆر جار یاری ئەکرا دۆمینە ئەکرا شت ئەکرا لە لە لادێکانا یاری کۆمەڵە یاری هەبووە لە زستانا یانی هەمووی کۆنتاکتیان بەیەکەوە هەبووە دوور ئەو شتە نەبوو کە یەکێکیان دابڕێنێ لەوەی تر لە کۆمەڵەکە بەس جاری وایە تۆ لە ناو خێزانێکا چوار کەس پێنج کەس بەیەکەوە دانیشتوون سەیرکە یەکیان هەر دابڕاوە ئاگای لە هیچ نییە هەر خەریکی مۆبایلەکەیەتی ئەمانە سلبیاتەکانین. هەر مامۆستا شوان جاری وا هەیە بینی سەیری ئەکەی ئەبێ پەیوەندیەکان ئەگەر ئەتەوێ بەهێز و بەقوەت و قوڵ بێت هەر ئەبێ ڕووبەڕوو پەیوەندیەکان دامەزرێنی تەنها لە ڕێگەی سۆشیال میدیا هەوڵی بەهێزکردنیان بدەی. بالضبط بالضبط وایە خۆی سۆشیال میدیا ئەتوانین بڵێین فاکتەرێکە بۆ بەهێزبوونی من نمونەیەکی خۆمتان بۆ باس کەم کۆمەڵێ برادەرم هەبوو لە ساڵی نەوەتەکانا تێکەڵیەکی زۆرمان هەبوو لە مزگەوتەوە بەیەکەوە تێکەڵ بووین دوای من لەو گەڕەکە نەمام و دابڕام لێیان و پەیوەندی نەما و هەندێکیان ڕۆشتن بۆ خاریج و هەر کەسە بە ئیش و کاری خۆیەوە یانی مەگەر ساڵ دوو ساڵ جارێک لە بازاڕا لە شوێنێکا بمان یەکتریمان ببینیاتەوە کە پێشتر زۆر تونگ و تۆڵ بووین هەموو شەوێک بە یەکەوە بووین یەکتریمان بینایە و هەواڵ پرسیەکی یەکترمان بکردایە بەس کە سۆشیال میدیا وردە وردە یەکمان گرتەوە گروپێکی مەسنجەرمان دروست کرد لە ناو ئەم گروپەیا ئێستا مانگی لانی جا لانی کەم جارێک یا دوو جار کۆبینەوە بەیەکەوە هەمووان کۆبینەوە ئەچینە شوێنێک دانیشین نانێک ئەخۆین بەیەکەوە قسەی خۆش ئەکەین واز لە مۆبایل و ئەوە ئەهێنین بەیەکەوە یانی ئەمە سۆشیال میدیا هۆکارێک بوو بۆی کە بەیەکەوە گرێمان باتەوە بەڵام جارێکی ئەگەر تر. سەیر بکەین ئێوە ڕووبەڕوو پەیوەندیەکەتان دامەزراندووە بەڵێ. ئێستا مامۆستا سیروان جاری وا هەیە زۆرترین ئەو حاڵەتە ناخۆشانەی کە دێتە بەردەستمان و ئەیبینین و ئەبێتە جێگەی خەم و خەفەت بۆمان دەسەوساین بەرامبەریان ئەو پەیوەندیانەن کە لە ڕێگەی سۆشیال میدیاوە دامەزراون کوڕ و کچێکە کەسیان یەکیان ناسیوە تەنها لە ڕێگەی نامەیەکە ئەم بۆ ئەوی ناردووە یەکیان ناسیوە دوای سەرەنجامی پەیوەندیەکەیان بە شوێنێکی خراپ گەیشتووە. بە تەئکید ئەو لایەنە سلبیانەی هەیە یانی ئەوە لایەنە سلبیەکانێتی کە شتی زۆر خراپیش هەتا زۆر جار هەبوو کوڕ خۆی کردووە کەی بینین لە هەواڵەکانە کوڕێ خۆی کردووە بە کچ و کارتی بە خەڵک کڕیوە و پارێکی زۆری لە خەڵک کێشاوەتەوە یانی من نەزانینە لە بەکارهێنانە نەزانینە لە بەکارهێنان تۆ کوڕ و کچێک لە ڕێی سۆشیال میدیا و پەیوەندیەک دروست دەکەن یەکتری نابین و شتێکی نازانم بڵێم چۆن دروستە بێ خۆی گرنگە ئەگەر یەکتری ببینن لە حاڵێکە جاری واشە هەر لە ڕێی سۆشیال میدیاوە دوای هاوسەرگیریان کردووە ئەمەش ئەمەشمان بینیوە. ڕاستە بەڵام ئیتر دەردی ئەڵێ عیبرەت بە ئەغلەبیەی شایعە سەیری بالضبط. بکەین زۆربە بکەین زۆربەی پەیوەندیەکان چیان لە ئێستا. کاک سیروان ئەمە گرینگە وەکو ئاماژەت بە خاڵێکی جوان کرد ئێمە فاکتەرێک بێ هۆکارێک بێ بۆ گەرموگوڕی من و تۆ یەکتر ئەناسین بەڵێ. بەڵام ناتوانین هەموو ڕۆژێک ببینین هەموو بالضبط. مانگێک ببین ئەکرێ لە ڕێی سۆشیال میدیاکەوە کۆنتاکتەکان و پەیوەندیەکانمان گەرم و گوڕتر کەین لەو کاتانەش یەکتر ئەبینینەوە مەوزوع و قسەی تریشمان زیاتر ئەبێ ئەمە زۆر گرینگە بە تەئکید. مادام ئەمەندە هاتۆتە نێو ژیانمان. من پێم وابێ یەک تۆز وشیاری هەبێ ئەمە نیعمەتێکی جوانە یەک تۆز وشیاری هەبێ بە پێچەوانەشەوە نەبێ زەحمەتێکی زۆرە بە دڵنیایی. کەواتە کاتی ئەوە نەهاتووە لە سێکتەرەکانی پەروەردە لە ناوەندەکان ئەکادیمی و عیلمی و زانکۆکان تەنانەت لە وتاری مامۆستایانی ئاینیەک وام حەقیقەتە جۆرێک لە جۆرەکان هۆشیاریەک ئسلوبی مامەڵەکردن لەگەڵ تەکنۆلۆژیا یانی تەسەکەم عەیبە ئیتر ئەمەمان نەبێ چونکە ئەوە تەواو تێپەڕی ئەو قۆناغەی کە ئێمە ئیتر پێمان وابێ بەشکوم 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 نەما یانی زۆر تەکنۆلۆژیا هاتووەتە نێو ژیان و پێویستیشە و ناچاریشین هەنێکمان هەر ناچارین چونکە بەهۆی ئیشەوە تۆ ڕەنگە پێویست کە هەر ئەبێ ئینتەرنێت و مۆبایلی زیرەکت پێ بێت و لە نێو سۆسیال میدیا بیت. بەڵێ بە دڵنیایی زۆر زۆر زەرورە یانی لە هەموو ئەو کەسەی کە دەنگی ئەگات بە بە کۆمەڵێک خەڵک ئیتر لە پەروەردەوەیە لە قوتابخانەکانەوە لە مزگەوتەکانەوە لە هەر شوێنێکەوە لە ناو سۆسیال میدیا خۆی یانی پێویستە هۆشداری بدرێت لە وە لە ئەشدرێت کە چۆن بەکاری بێنین کە پەیوەندیەکان بەهێز بکات نەک ساردی بکاتەوە کۆمەڵە شتمان هەیە بۆی پەیوەندیەکان بەهێز بکات بۆ هەر کەسێک وەکو پێشتریش باسم کرد خۆت چۆن کۆنتترۆلی خۆت بکەی چۆن کۆنتترۆلی خۆت بکەی کە لەو کاتانەی پێویستە بەکاری نەهێنی بەکاری نەهێنیت یەکێ لەوانە بۆ نمونە تۆ بە هیوایت ئەم شەو بچیتە میوانیەک یا میوانێک یەتە ماڵتان بۆ کەسانەی کە خاوەن ماڵن لەو ڕۆژەیە ئەوەی کە زۆر حەزی لە پۆست کردن و ئەکتیڤە لە ناو سۆشیال میدیایە لەو ڕۆژەیە لە ڕۆژەکە بە هیچ جۆرێ پۆست مەکە چونکە کاتێ تۆ پۆستێک ئەکەیت و کۆمەڵێ friend ت هەیە و هێن comment دەنووسن مەشغوڵ دەکەنەوە جارێکتر جاری وا لەوانەیە مناقەشە دروست بێت لە comment ەکانە پۆست مەکە ئەو ڕۆژە پۆست مەکە بۆی load ە لەسەر نەبێت باشە comment یش مەنووسە بۆ هیچ پۆستی برادەرێکت لایکێکیان نەکە حەزەکەی لایکیان بۆ بکە comment مەنووسە چونکە کە comment نووسی هەر کەسێ comment دەنووسێ جارێکە شاشەکەیەتەوە بەردەم بەتایبەتی لە فەیسبووکە و ئەگەر گروپی ماسنجەرت هەیە لە ئەتوانی ئێمە زۆر جار شتی وا هەیە ئەڵێن کاکە من لە ئێستایا مەوزوعێک باس دەکەین حەزەکەین هەموومان قسەی لەسەر بکەین ئەڵێن کاکە من message ێک ئەنووسم یان voice ێکیان بۆ ئەنێرم لە ئێستایا من ناتوانم بەشداریتان لەگەڵا بکەم لەبەرئەوەی ئیشێکی گرنگم هەیە و تەواو پەیوەندی مەکە بە مەسنجەرەکەوە بۆ ئەو کاتە مۆبایلەکەت وەک وایە خەتە نەبێ باشە وەک وایە خەتە نەبێ خەیتەو لاوە تەلەفونەکە توانین جوابی تەلەفون بیت و تەلەفون زۆر ئەوە نییە لە ئەمە کۆنترۆڵکردنێکە بە جۆرێک لە جۆرەکان کۆنترۆڵکردنێکە بۆ کاتانەی کە ئازیزێکت، میوانێکت، سەردانێکت، دانیشتنێکت هەیە. بەتایبەتی بۆ کەسە دووکاندارەکانیش، ئەوانەی کە دووکانیان هەیە و لەسەر کار و کەسابەتی خۆیان پێویست دەکات ئەوەش ئاگایان لەوە لەو حاڵەتە بێت کاتێک مشتەریک یەتە دووکانەکەتەوە یەکسەر بێ مۆبایلەکە گەر لە هەرچیەکە لای بەریت تەنانەت تەلەفونەکانیش چونکە سایکۆلۆژی و مشتری وایە کاڵ تۆی ئیهمال کرد ڕاست ئەم مارکێت جیاوازە مارکێت تۆ لەسەر کاشێرەکە دانیشە و کەسێک ئەڕواتە ناو مارکێتەکە و بە دڵی خۆی شتەکان هەڵەگرێ و پێویستی بەوە نییە بەس دوکانارەکانی بازاڕ مفرد بێ یا جوملە بێ یا هەرچیە بێ کەسێک مشتریەکی ڕووی تێ ئەکا گفتوگۆی تێ ئەکەوێ. ئا پێویست گفتوگۆی تێ ئەکا پێویستە تەعامول و ها مجامەلەی جوانی هەبێ وەکو لای خۆمان ئەڵێن مجامەلەی جوانی هەبێ لەگەڵ مشتەریەکەی ئەگەر ئیهمالی کا کە بە میدیاکە و سۆشیال میدیاکەوە مەشغوڵ بوو بە مۆبایلەکەی مەشغوڵ بوو وەکو ئیهمالکردنێک وایە مشتەریەکە لە دەست ئەیا تووشی زەرەر ئەبێ ئێمە جارێک و دوان و سیان و دە و 20 دووبارە بێتەوە خراپە بۆ بازاڕی خۆی. زۆر ڕاستە مامۆستا سیروان، ئێستا ئەبینین ژمارەی تۆڕە کۆمەڵایەتیەکان جۆرەکانیان زۆر زۆر بوون، گرنگە هەر کەسێک بە تەنیا خۆی لە هەموو ئەم تۆڕە کۆمەڵایەتیانە هەژمارێک بکاتەوە بۆ خۆی و لە هەموویانا بەشدار بێ؟ وەڵاهی پێویست ناکات. یانی خۆی گرنگیەکە چی ئەگەر ئەو کەسە خۆی لە کارێکی میدیایی ئیشەکا و حەزەکا ئاگای لە هەموو شتەکان بێت بۆ جەنابتان ئاساییە هەموو تۆڕەکانت هەبێ بۆی ئاگاداری هەمووی بیت. بەس کەسێکی ئاسای خوێندکارێکە لە قوتابخانەیە یان لە زانکۆیە تۆ focus بخەرە سەر خوێندنەکەت واز لەم شتانە بێنە ئەی تۆڕە کۆمەڵاتیەکان توانین بڵێین دابەش بوون دابەش ینی فەیسبوک جیاوازە فەیسبوک فەیسبوک کەمترین ئافرەتی تایە باشە و بەکارهێنەرەکانی ئەتوانین بڵێین زۆرینەی بەکارهێنەرەکانی ئەوانەی کە active ن باس لەوە ناکەم کە هەیەتی ئەوەی کە active ە لە فەیسبووکە زۆرترینی ئەو کەسانە کە تەمەنیان ئەتوانین بڵێین لە سەروو 20 ساڵیەوەیە باشە ئەوەی کە ئەوای زۆرینە باسەکەین لەولاوە ئینیستاگرام هەیە کە زۆرترین ئافرەت بەکاریێنێ و زیاترین ڕێکلامی تیاکرێت ڕێکلامی بازرگانی لە ئینیستاگرامە زۆر ئەکرێ سناپ چات هەیە زۆرترین ئافرەت بەکارێن ینی پیاو زۆر کەم سناپ چات بەکارێنێ ئافرەتەکانیش جیلە زۆر گەنجەکان لە دە ساڵ بۆ 20 ساڵ ئەم سناپ چاتە بەکار ئەم سناپ چاتە نازم هیچیش نییە تەنها ڕسم ئەگرێ و دایەگرێ ئەوە ئەوە جیایەتەوە بۆ ڕێکلامی بەکاری بێنی بۆ کاری بزنسی ئەوانە بەکاری بێنی بەس بۆ ژیانی خۆت ئەچێتە هەر شوێنێ ینی گەنجن. بەڕاستی گەنجن لە دە ساڵ بۆ 20 ساڵ زۆر گەنجە ئیتر ئەچێتە شوێنێ ڕسمی خواردنە ئەگرێ دایەنێ ڕسمی شاخەکەی دایەنێ دا بەردێکە بینێ ڕسمەکەی ئەگرێ دایەنێ هەرچیەکە بینێ دایەنێ ئەی گەنجە حەز هەر بۆ ئاکە ڕسمەکەی دابنێ جار دایم مەشغوڵ ئەوەی بزان چەند کەس سەیری کردووە یەک ئاگا گریمە ملیۆنێک کەس سەیری کردووە سوودی چی لێ بینینەوە ئیتر جۆرەکانی سۆشیال میدیاوە دابەش بووە لە نێوان خەڵکەکانە. زۆر ڕاست. کەواتە مامۆستا سیروان ئێمە باسمان لەوە کرد تەکنیکەکانی خۆ پارێزگاری کردن لەوەی کاتمان بۆ بگەڕێتەوە و چۆنێتی مامەڵەکردن و بابەتی هوشیاری ئەمە گرنگە کۆمەڵێک جاریش ئێمە بێ ویستی خۆمان خۆمان تووشی کێشە یاسایەکەین لەبەرئەوەی خاتوو سەناش پارێزەرە دڵنیام ڕەنگە ئاگاداری کۆمەڵێک لەم کەیسانە هەبێ پەیوەندی کۆمەڵایەتەکانیشمان تێگەدا یان زۆر جار من لەگەڵ تۆ هیچ کێشەم نییە بەڵام لەبەرەوەی خۆم بە دەستی خۆم خۆم تووشی ئەگەر ئەم دەستەواژەیە ناشرینە بێ قەباحەتێک ئەکەم ئیتر تۆ لێم سارد دەبیتەوە ئەڵێی ئەمە بە کەڵکی ئەوە نایە ها ڕەنگە واش ڕەنگە ئەسڵەن زۆر جار ئەبمە قوربانی نێو سۆسیال میدیا ئیتر لێم دوورەکەونەوە هەمووی ئەمە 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 قسەت لەسەر خۆی کۆمەڵگا هەموو ئاڵێ هەموو ڕەنگێکە هەموو دەنگێکە ینی وەرە ئێستا لەو سۆشیال میدیایە لە گروپێکە هەر گروپێکە کە تۆزە قەرەباڵق بێ پۆستێک بکە وەسفی شەیتان بکە هەر شەیتان شەیتان لای هەموو کەس مەمبوز نیە لای هەموو ئەدیانەکان و لای هەموو وەسفی شەیتان بکە ئیلا کۆمەڵی خەڵک هەیە پشگیری دەکا ڕاستە زۆرینە دژ دەوەستێتەوە بەس سەیرەکەی کۆمەڵی خەڵک هەیە پشگیری دەکا و ئەڵێن شتێکی چاکە قسەکە جوانە ئەمە هەیە بەداخەوە ئیتر ئەمە ڕەنگ و شێوەکانی کۆمەلگایانی دژی خوا قسە بکە کۆمەڵی خەڵک پشگیری دەکا دژی خەڵک قسە بکە کۆمەڵێکی پشگیری دەکات دژی نیشتیمان قسەکە پشگیری دەکەن خر ئەمە هەڵە نییە ئێستا زۆر جار مەسەلەن من خەڵک ئەناسم لە هەموو شتێکا comment ی هەیە لە هونەریە لە وەرزشیە یانی پێمان وایە ئەمە حاڵەتە نۆرماڵەکە وایە بەڕاستی ئەمە نۆرماڵ یان نا ئەمە هەر وەکو مرۆڤێک وایە لە مەجلیسێکی ئەگەر مەجازیەکە بکەینەوە بە حەقیقی لە هەموو شتێکا دەم دەم بکرێ ها ناشرین کاسی ناو ئەڵێ کەوچکی ناو هەموو کاسێکە شتێکی لەو بابەتە پەندێکی پێشینە ناخۆی ئەوە ئەڵێ بێ ئیشەکانن هەر دانیشتووە لە comment بۆ هەموو شتێک ئەنووسێ لەسەر هەموو شتێک قسە ئەکات ڕاستە ئینسان ئەبێ ئاگاداری شتەکانی ژیانی خۆی بێت و یان وڵاتەکەی خۆی بێت و قسە لەسەر سیاسی نیە و قسە لەسەر سیاسەت دەکات قیچێکە با بیکات بەڵام نەک هەموو ڕۆژێک و هەموو دەقەیەک و هەموو لە هەموو شتێکا قسە بکات لە بابەت تایبەتی بابەتێک ئێستا من زانیاریم نییە لەسەر بابەتی تەندروستی و پزیشکی دکتۆرێک لێرە دانیشتووە من نابێ قسە بکەم زانیاریم نییە ئەو ئەو professional لەو بابەتەیە لە بابەتی یاساییە من یاسایی نیم خاتوو نەبێ قسە بکا بێ من گوێ لەو بگرم ئەبێ ئاوا تێبگەین لە سۆشیال میدیا کاتێک کەسێک لە بوارێکا شارەزایە لەو بوارەیە کە قسەی کرد ڕاستە تۆ توانی وەکو پرسیار پرسیاری لێ بکەی وەکو ئەگەر بوارێک دەبێ ڕەخنەیەکی لێ بگری بەڵام ئەفزەلیەت لێ بکرێ ڕای خۆت بڵێ ئەفزەلیەت بەوە ئەفزەلیەت بەوە کە قسەکەی کردووە کێشەکەی کۆمەڵگەی ئێمەوەیە کە لەسەر هەموو بابەتێ قسە ئەکات و ئەچێتە ناو هەموو بابەتێکە و ئەو بۆ بۆ کۆمەڵێک خەڵکە یعنی بەڕاستی پێویستە ئەوانیش دوورکەونەوە لەو لەو بوارە لە بوار چ بوارێکە حەزی پێیەتی لەوەیە ڕۆچێت. هەر لەبەرئەوەشە کە هۆشیاری بەکارهێنانی سۆشیال میدیا مهمە گرنگە چونکە مامۆستا شوان مامۆستا سیروان ئەگەر سەیری بکەین ئەمە جۆرێکە لەو تەکنیکانەی کە دەسەڵاتدار و سیاسیەکان بەکاریێنن ماوە ناماوەیەک بابەتێک ئەخەنە ناو سۆشیال میدیا و خەڵکی پێوە مەشغوڵەکەن لە کاتێکا هەندێک بابەت هەیە ئەسڵەن هی ئەوە نیە پێوەی مەشغوڵ بی جاری وا هەیە کەسێک هێرشی کردۆتە سەر کەسێکی تر لەسەر بابەتێکی زۆر تافه و بچووک و کەم بایەخ هەموو کۆمەڵگە پێوەی سەرقاڵە بەیان کەسێک جۆرێک جلی لەبەر کردووە کەسێک جۆرێک قژی داهێنا ئەمانە هەموومانی پێوە چ پێویست دەکاتەوە کاتێکا کە هیچ پێویستمان پێی نیە تەنها بۆ ئەوەیە کە من مەشغوڵ بم تۆ مەشغوڵ بی بیرمان لای کۆمەڵێک بابەتی گرنگتر نەبێت. بە تەئکید بە تەئکید خۆی ئەوە یەکێکە لە کێشەکان کە چ پێویست دەکا من ئەگەر بیشی بینم چ پێویست دەکا من comment ی بۆ بکەم فڵان کەس جلەکانی وا لەبەر کرد ئەمە هونەرمەندێکە ئەمەیان ناسراوێکە ئاوا ڕۆیشتە بازاڕ ئەوەیان دوو کەس لە زاوە خەزور شەڕێکیان کرد و یەکیان یەکیانی کوشت ئەمە چ پەیوەندی بە منەوە هەیە ئەی بینم خوێنم و بەجێ هێڵم چ پێویست دەکا من دانیشم و خەڵک هەبێ پۆستی لەسەر ئەکا کاکە چی داوە لەوە ئیشی تۆ نییە وازی لێ بێنە میدیاکە بۆ بەرژەوەندی خۆی ئەمانە بڵاوەکاتەوە بۆی viewer ی زۆر بێت و چوزانم میدیایە بێ بڵاوی کاتەوە یان ئەگەر لە ناو سۆشیال میدیا بێ لە دەرەوە بێت میدیای بینراو بێ بیسراو بێ یا بینراو بێ ئەمە. بەرژەوەندیەکی خۆی بە جۆرێک لە جۆرەکان هەیە کە بڵاویەکاتەوە بەس تۆ دانیشتوی لە ماڵی خۆتا لە لەسەر کاری خۆت خەریکیە مەی وەڵا فڵان کەس فڵان کەسی کوشت خەزورێ زاوایەکی کوشت زاوایە ڕای کرد نازم لە خەسوی ئەمە چیە چ پەیوەندی بە تۆوە هەیە دانیشی کۆمێنتی لەسەر بکەیت و خۆت مەشغوڵ کەیت و کاتی خۆتی پێوە بکوژی زۆر باشە کاک سیروان گیان ئەوەی کە گرنگ بێ لای بەڕێزت پێت خۆش بێ بیگەیەنیت یان ئەگەر شتێک ئێمە درکمان پێ نەکرد بێ باسی بکەین بە تایبەت لەسەر شۆسیال میدیا و پەیوەندی لەسەر تۆ پەیوەندی کۆمەڵایەتیەکانمان گەر پەیامێکت هەبێ بۆ هاونیشتیمانیان بۆ هاوڵاتیان یان بە تایبەت بۆ قوتابی خوێندکاران پێم وابێ ئێستا لە کاتی تاقیکردنەوە تاقیکردنەوە ئەمە زۆر گرنگە خۆی بۆ بۆ خوێندکاران ینی جاری وایە شتێک لە حکوومەتەوە ئەبینین شتێکی زۆر ناواقعی و زۆر نامعقول ئەمە لە هیچ شوێنێکی دنیا نیە کاتی ئیمتیحان یەن خەتی ئینتەرنێت ئەپچڕێن خەتی ئینتەرنێت بۆ نمونە لە کەسێک ئەپچڕێنێت هیچ ئیشی نیە قەیناکە بەڵام بۆرسەی بۆرسەی سلێمانی پەکیەکەوێت یعنی من پار خۆم چوومە ناو ناو بازاڕی شەوکەتی مەلەکە بۆرسەی سلێمانی لەوێ یەک کەسی تیا نەبوو بۆ ئیمتیحاناتە ئێ خەڵک هەیە بە لەحەزات بۆرسە گۆڕانکاری تیاکرێت لەبەر خاتری ئەوەی کە قۆپی نەکرێ یعنی وەرە حکوومەتێکی زل نەتوانێت لە ناو هۆڵی تاقیکردنەوەکانە جیازێک دابنێ و خەتەکە قەتع کات وەنیە چۆن خەت ئەبڕیت ئەنی خەڵکێکی زۆر زەرەرەکە چونکە خەڵکێک یعنی بازاڕەکەی بە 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 ئینتەرنێتەوەیە ئەو ڕۆژانەی دوورخەیتەوە مەترسیەکی تر دروستەکە لەسەر بەتەکیت بەتەکیت و بۆ ئەگەر هۆشیاری هەبێت بۆ خوێندکار خوێندکار پێویستە ئەگەر بینین ئەوانەی کە یەکەمەکانن هەمویان سەیرەکەڵ هەر مۆبایل تایەتی مۆبایلیشم نەبووە نەکەوەی تۆڕی سۆشیال میدیای هەبێت تۆڕی کۆمەڵایەتی هەبێت هیچی نەبوو ئەو خوێندکارانە سەرکەوتون کە واز لەوانە ئەهێنن بە تایبەتی لە قۆناغی کۆتایەکانە قۆناغی وەکو پێڵە دوانزەی ئامادەیەکان ئەبێ وازی لێ بێنێت ئەبێت دوورکەوێتەوە لێی و بۆ خەڵکیش وەکو پێشتریش باسمان کرد لەو کاتانەی کە تۆ میوانێکت هەیە ئەچی بە میوانیەک ئەوە زۆر زۆر گرنگە کە واز لە مۆبایلەکەت بێنی بۆ ئەوەی ئەو پەیوەندیەی کە پێشتر هەت بووە سارد نەبێتەوە چونکە وردە وردە من جارێک بێم بۆ ماڵی تۆ تۆ هەر خۆ بە مۆبایلەکەتەوە مەشغوڵ زۆر ڕاستە تاقەتت نامێنێ بەدڵنیایەوە. وانیە تۆش بێی بۆ لای من بە هەمان شێوە پەیوەندیەکان با بیکەینە فاکتەرێک بۆ ئەوەی پەیوەندیەکانمان گەرم کەینەوە هاوڕێیەکی خۆشەویستت هەبووە دێرینت هەبووە ئێستا ڕۆیشتۆتە ئەوروپا جار بە جارێ مەسجێکی بۆ ئەکەی لە کاتێکا تەلەفۆنێکی بۆ ئەکەی کازانی ئەویش کاتی هەیە پەیوەندیەکان گەرمتر ئەکەیتەوە ئەو کە هاتەوە من چەندین هاوڕێم هەیە کە ئی ساڵی نەوەتەکان بیدایەتی نەوەتەکان کە یەنەوە لە ئەوروپاوە چونکە پەیوەندی کۆمەڵایەتیەکەمان هەر دروست بۆتەوە لە ڕێی مەسنجەریشەوە هەر هەیە یەن سەردانمەکەن. گوم خەریکە لە تەوەرەکە لایە مامۆسا تۆ هاوڕێ نەوەکان هەیە توجارە خۆ لە موالیدی نەوە ئەچی ئەم سڕی مهنەمان مەر دوای بەرنامەکە بۆ کەشف کەی تەمەنمان هەیە لەسەر و چل ساڵەوە تێپەڕی درێژ یاخوا دەست خۆش بێ کاک سیروان کاکی سپاس دەکەین بۆ دەرفەتەی بێمەت بەخشی سپاس بۆ ڕوونکردنەوە زانیاریەکانت زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ کەناڵەکەتان دەستان خۆش بێ سپاس بۆ تەوەرەی کە باستان کردووە و وروژاندتانە هیوادارین سوودێکمان گەیان بێ بە خەڵک. دڵنیایەوە سوودی هەیە کاک سیروان گیان دەستکان خۆش بێ یاخوا سپاس دەکەین. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر زۆر بەخێر بێن.